ئەم کاتتان باش، هەمووتان لە خۆشی و شادیدا بن هاوڕێیانی بەڕێز. لە ڕاستیدا ئەمڕۆکە بەهۆی ئاستی گەرمایی لە ژوورەوە ڕام کردووە، هاتوومەتە ناو باخچەکەم، لە ناو باخچەکەمدا ئەو پەخشەتان پێشکەش دەکەم. هیوادارم کێشەیەکی دەنگ و ڕەنگ نەبێ، ئەگەر هەشبوو دەبێ ببورن. لە دەرەوەینە تەیر و تار و مریشکەکانی منیش لە دەرەوەن و دراوسێکانم سەگ و پشیلە و شتی وایان هەیە. بە گشتی ئەمڕۆکە بە کورتی لەسەر ئاڵۆزیەکانی ئەم جیهانەدا قسە دەکەین و لەو بارەیەوە ئەو ئاڵۆزیانە تەماشا دەکەین. بە تەنیا لە ئەمریکادا نایدۆزینەوە، لە ڕاستیدا لەلایەن باوکی ئەمریکا کە لە دوای جەنگی جیهانی دووەمیندا هەموو میراسی بەریتانیای لە بۆ بەجێماوە، بە تایبەتی میراسی سیاسەتی دەرەوە، مەبەستمان بەریتانیایە، باس لە بەریتانیاش دەکەین. ئەو شەپۆڵە حوکمڕانییە کوێرییە ڕاستڕەوییە کە لە دواییدا تەنانەت تەماشا دەکەین ڕاستڕەوی و کوێریەتی ئایینی ئێرانییەکانی تێپەڕاندووە، هەر لە بۆ هەندێ کوێریەکی ئیدۆلۆژی ڕاستڕەوی خۆرئاوایی هەیە و ئەمە ئەوەنە مەترسیدارە، ئەوەنە مەترسیدارە، بەڵام لە هەمان کاندا ئەوەندەش جاهیلە، ئەوەندەش نابینایە. نابیناییەکەی ئەو نابیناییەکەی ئایینگەرایی ڕاستڕەوی ڕۆژهەڵاتی ناوەڕاست تێدەپەڕێنێ. هەر لە بۆ هەندێش تەماشا دەکەین کە ئەمانە، واتە بریتانیا، ئیسرائیل، ئەمریکا، کە هەرسێکیان لە هەناوی یەکتر لە دایک دەبن، لە سەرباری ئەوەی لە هەندێک بواردا ڕەنگ بێ لە هەندێک شوێندا ناکۆکیان هەبوو هەبێ هەبووبێ، بیروبۆچوونی جیاوازیان هەبێ، بەڵام لە هەموو کاتە هەستیارەکاندا بوونەتە خۆراک لە بۆ یەکتری، بوونەتە مامانی لە دایکبوونی یەکتری و یەکتریان پاراستووە، یەکتریان گەورە کردووە، یەکتریان تەواو کردووە. تەماشا دەکەین قەیرانی هەرسێکیان ئەمەنە قوڵە، ئەمەنە قوڵە و لە کاتێکدا ڕووبەڕووی بۆ ئەوەی قەیرانەکانیان چارەسەر بکەن ڕووبەڕووی هەمان دیدگا بوونەوە، واتە دیدگای ڕاستڕەوی ئایینگەرایی ڕۆژهەڵاتی ناوەڕاست بوونەوە. لەوێدا تەماشا دەکەین شکستێکی زۆر زۆر گەورەیان خوارد و ئەمە بە ئاشکرا دەبینین. یانی لێرەدا کە ئێمە زۆرجار ویانیش هەندێک کەس، من ئیدعای ئەوە ناکەم کە لە ڕووی ئەیدۆلۆژیەوە کۆماری ئیسلامی سەرکەوتووە، من هەڵێم لە ڕووی ستراتیژیەوە لەو شەڕەدا بە تەنیا کۆماری ئیسلامی زیانەکانی دۆڕاندنەکەی لە ئاست ئەمریکا و ئیسرائیل زۆر زۆر کەمترە. من باسم لەوە کردووە، بەڵام ئەوە واتای ئەوە نییە کە لە ڕووی ئەیدۆلۆژیەوە کۆماری ئیسلامی ئێران براوەیە. ئەمانە دوشتی جیاوازن، خەڵک دەبێت لە یەکتری جیا بکاتەوە. و ئێستاکە ململانێکە لە ماوەی ئەو 60 ڕۆژە لەسەر کۆمەڵێک بابەت دەبێ و لە هەمووشیان گرنگتر جێگە و پێگەی ئێران لە جیۆپۆلەتیکی نوێی جیهانیدا. لە بۆ هەندێش ئەتۆ پێویستە باس لە پارە بکەی، ڕێککەوتن لەگەڵ لەسەر پارە بکەی، ئەو پارەی کە چەند ساڵە بلۆک کراوە، فایزی هاتۆتە سەرێ، ئەو فایزە وەردەگیرێتەوە وەرناگیرێتەوە، پارەکە وەردەگیرێتەوە، چۆن وەردەگیرێتەوە، لەلایەن کێ وەردەگیرێتەوە، لەلایەن کێ وەرناگیرێتەوە، ئەو پارە بەشێکی لەلای وڵاتانی کەنداوە، بەڵام وڵاتانی کەنداو چۆن لە دەستیاندایە، چونکە پێشتر پاشای قەتەڕ کاتێک چوو خامینەیی بینی، خامینەیی گوتبووی ئێمە ئەوەنە ملیار دۆلاری ئێمە لای ئێوە لای ئێوەیە، پارەکانمان بۆ نادەنەوە. ئەویش گوتبووی پارەکەی ئێوە لای ئێمە نییە، پارەکەی ئێوە هەر بەناو لای ئێمەیە، بەڵام لە ئەڵمانیا قفڵ دراوە، واتە لە ئەڵمانیا کاری پێ دەکرێت، واتە ئەڵمانیا. لە ئایندەدا ئەو پارەیە کە دەداتەوە ئەو فایزانەشی حیساب دەکات کە هاتوە سەری یان نا. ئەمانە هەمووی کۆمەڵێک بابەتی بابەتن و لە هەمووشیان گرنگتر ئیسرائیل، گەرووی هورموز، باب المندب و متفقەکانی ئێرانن. لەمە لەمە زیاتر شتێک شتێکی دیکە چاوەڕوان ناکرێ کە لە سەردەمی ئۆباما هەبوو وەکو مەسەلەی دۆسیەی نوکلەری و دۆسیەی ئەتۆمی و شتیوە ئەمانە هەمویان بابەتگەلێکن کە لە ئایندەدا دەیبینین. بابگەڕینەوە سەر بابەتەکە لە ڕووی لە ڕووی تیۆریەوە لە ڕووی تیۆریەوە هەروەکوتم ئەوە پێشتر لەسەر ئەم جۆرە حکومڕانیە ئەو جۆرە شەپۆڵە ڕاستڕەویە کەسانێک هەون هەن نووسیویانە یەک لەوانەش فەیلسوفی بەریتانیا نیکلاندە. نیکلاند نووسەرێکی بەناوبانگی بەریتانیا باس لەوە دەکات کە جیهان بەرەو ڕووخان، وێرانکاری و ئاڵۆزی دەچێت. ئاماژە بە تیۆرییەکی ناسراو دەکات کە پێی دەوترێت accelerationism یان خێراییگەرایی، خێراگەرایی، بە تایبەتی جۆری خێراگەرایی ڕادیکاڵ و ڕەشبینانە باس دەکا یان یان جۆری خێراییگەرایی ڕەشبینایی کورتکراوە یعنی لە کورتی دەدا مەبەستی ئەوەیە. دەمەوێ بە کورتی تیۆری ئەو بەڕێزە بخەمە ڕوو کە زۆر زۆر گرنگە ئێمە لەو جیهانەی ئەمڕۆماندا تێبگەین. ئەو پێناسەیەکی چۆن لە بۆ تیۆری خێراگەرایی دەکا. لاند پێی وایە کە سیستەمی سەرمایەداری کەپیتالیزم و تەکنۆلۆژیا بوونە هێزێکی بەهێز و خۆبەڕێوەبەر کە مرۆڤ چیتر ناتوانێت کۆنتڕۆلی بکات. مرۆڤ ناتوانێت چیتر ئەو جیهانە تەکنۆلۆژیایە، ئەو جیهانە سەرمایەداریە کۆنتڕۆڵ بکات. لە جیاتی ئەوە هەوڵی هێواشکردنەوە یان چاککردنی ئەم سیستەمە بدرێت، لاند دەڵێت تاقە ڕێگا ئەوەیە کە ڕێگا بدرێت پرۆسەکە خێراتر ببێت. تاقە ڕێگا ئەوەیە پرۆسەکە خێراتر ببێت. کە بزانین خێرابوونەوەکە چییە؟ یانی زیاتر تەکنەلۆجی بەرهەم بهێنرێ. بە بڕوای ئەو خێراکردنی سەرمایەداری و گەشەی تەکنەلۆجیا وەک ژیری دەستکرد، سەرئەنجام مرۆڤایەتی دەگەینێتە خاڵی داڕمان و لەناوچوون. خاڵە سەرەکیەکانی تیۆریەکەی نیکلاند زۆر زۆر گرنگن ئێمە لەمە تێبگەین. تەکنەلۆجیا وەک هێزێکی نامۆ، لاند پێی وایە، تەکنەلۆژیا و ژیری دەستکرد AI هێزێکی دەرەکی و نامۆن کە لە داهاتووەوە هاتوون بۆ ئەوەی مرۆڤایەتی لەناو ببەن. مرۆڤ لای ئەو تەنها هۆکارێکی کاتییە بۆ دروستکردنی شتێکی گەورەتر کە ئەویش تەکنەلۆژیایە. پاشان باس لە داڕمان دەکا. لاند هیچ هیوا و ڕزگارییەک لە داهاتوودا نابینێت. تەواو ڕەشبینە، ئەو پێیوایە جیهانی ئێستا بەرەو جۆرێک لە ئاڵۆزی توند، ئەنترۆپی، واتە وێرانکاری دەچێت کە دەتوانێت کە دەتوانێت مرۆڤایەتی شارستانیەت بە تەواوەتی لەناو ببا. زۆر ئەو زۆر. لەگەڵ لایەنە چەپ و دیموکراتەکان لەناو گفتوگویەکی زۆردایە و ئەو هەتاوەکو ئێستا بەدیلێک لە بۆ ئەمەدا نابینێ لە بۆ تیۆری خێراگەرایی نابینێ و پێی وایە ئەو تیۆریە هەر چۆنێک بێ دەبێ لە شوێنێکدا بتەقێتەوە. بەڵام کاتێک دەتەقێتەوە مرۆڤایەتی، جیهان، شارستانیەت، کۆمەڵگا، ئابووری، مەدەنیەت هەموو شتێک لەناو دەبا و سەد ساڵ دوای دەخا. یانی وەکو جەنگی جیهانی وەکو جەنگە جیهانیەکان کە 20 ملیۆن و 30 ملیۆن دەکوژران و پاشان هەژاریەکی زۆر گەورە دادەهات و چەندین شاری وێرانی وەکو ناکازاکی و هێرۆشیمامان هەبوو و یانیش کارەساتێکی وەکو ڤێتناممان هەبوو. کە مەترێک زەوی نەمابوو بۆمبێکی لێنەکەوی، ئەم جۆرە شتانە دێنا دێنا ئاراوە و ئەمە ئەمڕۆکە بەڕاستی لە کوێ دەبینین؟ لەلایەک لە سیاسەتی ترامپ و زایۆنیزمی ئیسرائیلیدا دەبینین دەربارەی سیاسەتی دەرەوە و دەربارەی سیاسەتی ناوخۆوە ئەمە ئەمڕۆکە لە بەریتانیا دەبینین ئەو خۆپیشاندانانەی ئێستا لە بەریتانیا دەکرێن ڕاستڕەوەکان هەرچەندە ئەم خۆپیشاندانە ڕاستڕەوانە لە بەریتانیا دەکرێن بەڵام ڕاستڕەوە مەترسیدارەکانیش ئەوانەی نیکلاند باسیان دەکا وەکو ئێلۆن ماسک لە پشت ئەوانە. ئێلۆن ماسکە ئەمە چەند جارە هەم ئەڵمانیا ڕەخنە دەکا، یەکێتی ئەوروپا ڕەخنە دەکا کە ڕێگای وەکو پێویست ڕێگا بە نەژاد پەرستەکان و ڕاستڕەوە توندڕەوەکان نادرێت بۆ ئەوەی خۆیان نمایش بکەن و بێنە سەر دەسەڵات و ئێلۆن ماسکیش بەردەوام بەردەوام پارە پارە دەدات و لە ڕێگای social media و AI کە لە دەستی خۆیدایە تەماشا دەکەین ئیکس سەدی سەد شتێکە لە دەست خۆیدا هی خۆیتی بەشێکی زۆر کەناڵەکانی AI تەکنەلۆژیەکانی AI هەری خۆیتی ئەوانە هەر هەمویان بۆ ئەو مەبەستە بەکاردێنێ هەر لە بۆ هەندێ ئەوڕۆکە دەبینین ڕاستڕەوەکانی بەریتانیا نەوەک بە تەنیا لە ڕێگای AI لە ڕێگای تەکنەلۆژیا دوژمنێکی سەختە دوژمنێکی وەهمی دروست دەکەن کە ئەو دوژمنە چێە پەنابەرە هەژارەکانن و ئەمانە چۆن وێنا دەکەن وەکو پەنابەر وێنیان ناکەن ئەزانی چۆن وێنایان دەکەن وەکو داگیرکەر وێنایان دەکەن ئەڵێن وەرن بۆ ئەوەی وەرن بەریتانیا ڕزگار بکەن لە دەستی داگیرکەر یان یەکێک نەشارەزا بێ ئاگای لە بابەتەکە نەبێ ئەڵێ خودایە ئەمن ئەمن دوێنێ خەوتبووم دەبێ چێ هاتبێ لە ماوەی ئەو خەوەی مندا هاتبێ بەریتانیای داگیر کردبێ ئایا تۆ بڵێ ڕووسیا نەهاتبێ بۆمبێکی نوکلەری لێ نەدابێ و داگیری کردبێ بەڵام لە ڕاستیدا شتێکی وا نییە لە ڕاستیدا چییە دوو پەنابەرن هاتوونە ئەو پەنابەرانە گەورە دەکەن و لە ڕێگای AI فلیم فلیم و شتی وا ساز دەکەن ئەزانی ئێستا فلیم ساز دەکەن کە زۆر لە ڕاستی دەچێ بەڵام وەهمیە و وەکو ڕاستی قبولی دەکەن لە فیستیڤاڵەکانیاندا پەخشی دەکەن ئێستاکە و ئەمە لە بەرامبەر ئەمەدا کارە ساتێکی زۆر گەورە دروست دەکەن توندوتیژی دروست دەکەن کۆمەڵێک کەس لە ناویاندا ئەگەنە ئەو ئاستەی کە توندوتیژی بەکاربێنن لە بەرامبەر پەنابەران کاتێک پۆلیس و حقوق ڕێگریان لێ دەکا ئەم جارە توندوتیژی لە بەرامبەر پۆلیس بەکاردەهێنرێ ئەڵێن ئێستاکە نەوەکو پۆلیسی بەریتانی سەگی بەریتانیش نەماوە بەردی پێنەکەوەی سەگی پۆلیسی بەریتانی نەماوە بەردی پێنەکەوێ ئێستاکە ژمارەیەکی یەکجار زۆر هەموو ڕۆژێ ئۆتۆمبێلی پۆلیس لە شارەکانی بەریتانیا لەلایەن ڕاستڕەوە توندڕەوە ئایندارەکاندا دەسووتێنرێن و دەپێکێنرێن. دەبینین ئەمە بۆیە دوو ئاراستەی هەیە، ئاراستەیەکی ناوخۆیی بۆ ئەوەی لە هەڵبژاردنەکاندا سەربکەون، بەڵام ئاراستەیەکیشی هەیە کە سیاسەتی دەرەوەیە بۆ ئەوەی قەیرانەکە بتوانێت چارەسەر بکا، درێژە بە خۆی بدا، ئیتر ئەچێ لە دەرەوە بە دوای چارەسەریدا ئەگەڕێ هەتاوەکو دەم و دەم و سەر و گوێلاکی لە کەنارەکانی هورمز کەوتن و نەیتوانی هەڵسێتەوە ئێستا کە خەریکی ڕێککەوتنێک و گوتوبێژکردنێکی 60 ڕۆژیە و هیوای وایە لە ماوەی ئەو 60 ڕۆژەدا بگات بە ئەنجامێک. دەگات بە چ ئەنجامێک جارێ نازانین، بەڵام من لەو بەرنامەیەدا ویستم لایەنە تیۆریەکەتان بۆ باس بکەم، چونکە هەست دەکەم لە میدیا کوردیەکاندا ئەو بابەتە کەمتر باس کراوە، هەر بۆیە بەو گەرمایە منیش تاقەتی ئەوەم نیە درێژە بە بابەتەکە بدەم و لە ئاستی خۆی درێژتری بکەمەوە و پرسیاری ئێوەش وەرناگرم بۆ ئەوەی بابەتەکەمان درێژ نەبێ، بەڵام ئێوە لە دوای تەواوبوونی live ەکە ئەگەر پرسیارێکتان هەبێ تکایە هەوڵ بدەن پرسیارەکانتان بنووسن و ئەمانەی پرسیاریان هەیە دەربارەی پوختەی تیۆریەکە ئەتوانن لە بەشی comment دا دیسا پرسیار بکەن لەوێدا ئەتوانین گوتوبێژێک بە نووسراو بکەن بەڵام بە تەنیا لە بەشی comment ی لە بەشی چاتی کەناڵی یوتوبدا زۆر زۆر سپاستانەکەم. کە تاوەکو ئێستا لەگەڵماندا بوون هەتا بەرنامەی ئایندە کاتێکی خۆشتان بۆ دەخوازم.